سلاتان لە بەفێر خوازانی خۆشەویست لەوانەی هەشتەمی بەشی یەکەمی ئابووری پۆلی دوازدە دێنە وڵاتان کە تایبەتە بە هەڵاوسان. لەم وانەیەدا باسی هۆیەکانی هەڵاوسان دەکەین. هۆی یەکەم هەڵاوسانی خواستە، با بزانین هەڵاوسانی خواست بۆچی دروست دەبێت و چۆن دروست دەبێت. ئەم هەڵاوسانە بەهۆی ئەوە پەیدا دەبێت کە قەبارەی پارە لای تاکان زیاد دەکات و لە هەمان کاتیدا قەبارەی شم و کارگوزارەکانی کۆمەلگا بەجێگیری دەمێنێتەوە. واتە کاتێک کە بڕی پارە و لە بازاردا زیاد دەکات، ینی تاکەکان پاریان زیاد دەبێت لە دەستدا، خواستشیان زیاد دەکات. ئەو کاتێکی کەسێک پارەی زیاد دەکە و داهاتی زیاد دەکاتواتە ئەو کاتە خواستیشی لەسەکرێنی شم و خزمەتگوزارەکان زیاد دەکات. بەڵام کاتێک ئەو خواستە زیاد دەکات، پێویستە قەبارەی شمک و خزمەتگوزارەکانیش بە ئەندازەی زیادبوونی خواستەکە زیاد بکرێت. بەڵام کە دەبینین ئەو قەبارەی شم و خزمەتگوزارانە بە جێگیری دەمێنەوە زیاد ناکرێن، ئەوە ئەم کاتە دەبێتە هۆی ئەوەی کە نرخی شم و خزمەتگوزارەکان بەرەو بەرزبوونەوە بچێت، چونکە خەڵک خواستی زۆرە و پارەشی زۆرە. ئەم کاتە دەبێتە هۆی ئەوەی کە نرخی شمک و خزمەتگوزارەکان بەرز بێتەوە و جۆرێک لە هەڵاوسان دروست دەبێتەوە. لە ڕاستیدا ئەو زۆرە هەڵاوسانە زۆربەی جار لە وڵاتانی تازە پێگەشتوودا ڕوودەدا، واتە لە وڵاتانی دواکەوت و زیاتر ئەو وڵاتان ڕوبەڕووی ئەم جۆرە هەڵاوسانە دەبێتەوە. ئەمەش بەهۆی ئەوە لە وڵاتانی تازە پێگەشتوو دەستگایەکی وهە نییە کە یاندەم و دەستگاکانی وان پێشکەوتو نین کە بتوانن لەگەڵ زیادبوونی داهاتشدا بتوانن بەرهەمی ناوخۆ زیاد بکەن. بۆیە هەڵاوسان دروست دەبێت و نرخی شم و خزمەتگوزارەکان دروست دەبێت. دووەمیان هەڵاوسانی تێچوون. هەڵاوسانی تێچوون بەهۆی چیەوە دروست دەبێت؟ هەندێک جا بەرهەمێنەرەکان ڕوبەڕووی زیادبوونێکی کتوپڕ دەبنەوە لە تێچوونی بنەمەکانی بەرهەمێناندا بەهۆی بوونی سەندیکای کرێکارانی بەهێز و توانای بەرزنی کرێکارانیان هەبێت. هەندێک جاریش نرخی کەرستەی خاو بە شێوەیەکی کتوپڕ بەرز دەبێتەوە. بۆی ڕوونتری هێنەوە بابەتە هەموو کاڵا و خزمەتگوزاریە کە دەخرێتە بازاڕەوە نرخێکی لەسەردا دەڕێت. ئەو نرخە بەشێکی پێیوەستە بچیوە بە ئەو تێچوونی کە لە پرۆسی بەرهەمێناندا تێیدا خەرجکراوە. جا ئەگەر بێت و لە وڵاتێکدا کرێکارەکان بەرز بێتەوە، ئەمەش بەهۆی ئەوی کە سەندیکایەکی کرێکارانی بەهێزە بێ و داکۆکی لە مافی کرێکاران بکا و فشار لەسەر کۆمپانیەکان و حکومەت دروستکردن و بتوانن کرێکارەکان بەرزکەنەوە، ئەمە وا دەکات کە تێچوونی بەرهەمێنانی کاڵەکانیش بەرز بێتەوە. بەم شێوەیەش ئەم تێچوون بەرزبوونی ئەم تێچوونە وا دەکات کە لە بەردا بەرهەمهێن نرخی کاڵەکانی لە بازاردا بەرزکاتەوە. و هەندێک جاریش نرخی هەندێک کەرستەی خاو بە شێوەیەکی کتوپڕ بەرز دەبێتەوە. واتە بۆ نمونە زۆرینی شم و خزمەتگوزارەکانی کە دروست دەکرێن پەیوەندیان بە چی وایە؟ بە کەرستەی خاویەکی وەکو نەوت هەیە. نەوت وەکو کەرستەی خاو بەکاردەهێنێت کە زۆرینی پیشەسازەکە سوودی وەردەگرن و هەم وەکو وزەش بەکاردەهێنێت. لە هەر حاڵەتێکدا بەرزبوونەوەی نرخی نەوت کاریگەری بۆ سەر تێچوونی بەرهەمێنان هەیە، چونکە زۆرینی کاڵەکان لە نەوتەوە سوودیان لە نەوت دەرگرتە. بەم پێیەش دەبێتە هۆی بەرزبوونەوەی نرخی شم و خزمەتگوزارەکان. هەڵاوسانێکی دیکە پەیوەندی بە هەڵاوسانی هێنراوە کە پەیوەندی بەهێنراوە هەیە. ئەم هەڵاوسانە زیادبوونی خێرا و بەردەوامە بۆ ئوشم و کارگوزاری تەواو هێنراوانەی کە لە دەرەوە هێنراون، وەک جلوبەرگی ئامادەکرا و پێڵاو خۆراک ئەوشتانە خۆراکی ئامادەکرا. خۆی ئەو شم و خزمەتگوزارانە کە تۆ لە دەرەوەی وڵات دایانهێنی بە هەر نرخێک بکڕی دێنیەوە لەو وڵاتی خۆشت بە هەمان نرخ دەفرۆشی. واتە کە بە نرخێکی هەرزان بکڕیت لە وڵاتی خۆشت تا ڕادەیەک بە نرخێکی هەرزان دەفرۆشی. بەڵام کە ئەو نرخی شم و خزمەتگوزاریانە لە دەرەوەی وڵات بە هەر هۆکارێک بەرز دەبێتەوە، ناچاری لە وڵاتی خۆشت بە نرخە بەرزەکە بفرۆشی. بۆیە دەبێتە هۆی بەرزبوونەوەی نرخی شم و خزمەتگوزاریەکان. چوارەمیان هەڵاوسانی نەختینەیی. هەڵاوسانی نەختینەی زیادبوونی بڕی پارەیە کە لە بەرامبەردا هیچ زیادبوونێک لە قەبارەی بەرهەمێناندا ڕوونادات. ئەمەش دەبێتە هۆی زیادبوونی نرخەکان و بەمەش بە هایدرا و دادەبەزێت. واتا لە حاڵەتی زیادبوونی بڕی پارە و لە هەمان کاتیدا قەبارەی بەرهەمێنان زیاد ناکات، ئەمە دەبێتە هۆی ئەوەی نرخی شم و خزمەتگوزارەکان بەرز بێتەوە و بە هایدراویش دابەزێت. ئەمە جۆرێکی دیکە لەو هەڵاوسانەی کە تووشی هەر وڵاتێک دەبێت یان ببورن هۆیەکی دیکە لە هەڵاوسان کە ڕوبەڕووی وڵاتان دەبێت. کاریگەری ئابووری کۆمەڵاتەکانی هەڵاوسان. هەڵاوسان کۆمەڵێک کاریگەری جۆراوجۆری هەیە، هەم لەڕووی بەسەر ئابووریەوە هەم بەسەر لایانی کۆمەڵاتیشەوە. یەکەم
هەڵا ووسان لاسەنگی لە تەرازوی پارەداندا دروست دەکات و بەرەو کورتێنانی دەبات. تەرازوی پارەدان بابەتێکە لە نێوان تۆمارێکە لە نێوان ناردنی و هاوردنی دا واتە ناردنی و هاوردنی تدا تۆمار دەکرێت. لە حاڵەتی هەڵاوساندا لە بەرەوەی خواز زۆرە زۆرینیش بەشێکی زۆری لە شمۆ خزمزارەکان لە دەروی وڵاتێن. ئەمە وا دەکات تەرازوەکە لاسەنگ بێ بەلای هاوردنیدا. ئەوەیە خاڵێکی دیکە یان کاریگەریەکی دیکەی هەڵاوسان ئەوەیە تەمەەوە وێنەی تەرازی هەڵاوسانەکە بەشێکەوە کێشامانە بۆ زیاتر ڕوون بێتەوە. هۆکارێکی دی ئەوەیە بەردەوام بەرزبوونی نرخەکان شڵژاوی لە شڵژاوی و گرفت لە جێبەجێکردنی پرۆژەکان دروستەکە. بۆ نمونە دەوڵەت یان کۆمپانیایەك دەهوێت پرۆژەیەک ئابووری جێبەجێ بکات، پرۆژەکە لەوانەیە کاتێکی زۆری بێت. ئەم زۆری کاتە پێویست ئەم زۆری کاتە تاوان پارێکی دیاریکرای بۆ تەرخان دەکرێت، بەڵام کە کاتێکی زۆری بۆ تەرخان دەکرێت کاتێکی زۆری دێ ببورن بۆ لە هەمان کاتیدا نرخیشم کوزم زارەکان بەرز بێتەوە، ڕەنگە نتوانێت پرۆژەکە بکات بەتەواوەتی لە کاتی خۆیدا جێبەجێ بکرێت بۆ پارە تەرخانکراوی کە بۆی تەرخانکراوە. خاڵی سێم و چوارەم، خاڵی سێم کەسەکان متمانەیان بەدراواکە بەهێز دەبێت و هەندەری پاشەکەوتیشیان لاواز دەبێت. ینی کاتێککە هەڵاوسان دروست دەبێت لەبەرەوەی خەڵک ینی لەبەرەوەی بەهای پارە ئەوەندە دادەبەزێت، خەڵک متمانەی بە پارەکەوت نامێنێت، ینی متمانەت بە پارەکەی نامێنێت وا دەکەی کە پارەکەش پاشەکەوتنی هەڵ نەکەی هەوڵ دەدەیت ئەو پارەیە بەشتی دیکەدا خەرسکە یان جاری وای هەبیر لەوە دەکەی پارەکە ببیت لە وڵاتێکی دیکە بخێگەر. چوارەمیان دەبێتە هۆی دووبارە دابشکردنەوەی داهات. بە بەسمان لە دووبارە دابشکردنەوەی داهات ئەوەیە کە کاتێک کە نرخیشمە خزمەگوزارەکان بەرز دەبێتەوە ئەو کەسانی کە موچیان دیاریکراوە یان ببوورن داهاتیان دیاریکراوە وەکو فەرمانبەری حکومی یان فەرمانبەری دامودەستگاکانی کەرتی تایبەت داهاتێکی دیاریکراوێن هەیە و لە هەمان کاتیشدا نرخیشمە خزمەگوزارەکان بەرز دەبێتەوە. کاتێککە ئەو داهاتە بە جێگیری دەمێنێتەوە نرخی شمە خزمەگوزارەکان بەردەوام لە بەرزبوونەوەدا دەبن، ئەوە وەکو دەڵی گرفتێک بۆ ئەو کەسانە دروست دەبێتکە خاوەنی داهاتە جێگیریەکان و ئەمەش پێویستی بە دووبارە دابشکردنەوەی داهاتەیە. پوختەی باسەکەمان هۆیەکانی دروستبوونی هەڵاوسان جیاوازن و هەندێک جار بەهۆی زۆربوونی خوازتەوە دروست دەبێت، هەندێک جارش بەهۆی زیادبوونی تێچوونەکانی بەرهەمهێنانە کە باسماکردن. جاری وایە دروستبوونی هەڵاوسان لە دەرەوەی دەسەڵاتی دەوڵەتە، چونکە ئەو کاڵای کە لە دەرەوە دایان هێنیتە ناوە نرخیان بەرز بێتەوە، ینی بەهۆی ڕاستەخۆ پەیوەندیان بەنە دەوڵەتەکەەوە نییە، بەڵکو ئەو کاڵایانە لە دەرەوەی وڵات دێن، لە دەرەوەی وڵاتیش هەر هۆکارێک بێ کە پێویستە بە وڵاتی دیکە لەوێ نرخەکە بەرز بێت و کە دەشیان هێنی ئێرە نرخیان بەرز بێتەوە. هەڵاوسان کاریگەری جۆراوجۆری لێ دەکرێت و متمانەی تاکان بەدراوەکەش کەم دەکاتەوە. سوپاس بۆ گوێگرتنتان.